کمپانیای پلازمیلیون بۆ دروستکردن و بڵاوکردنەوەی ڕیکلام. بەڕێزە، ئەمە پلانێکی تۆکمەیە بۆ وەرز ئێسی کوردستان کە لە قەیرانە ئابووری کۆمەڵایەتیەکان ڕزگارمانەکە. نەخێر، من پلانێکی لەوەی تۆ باشترم هەیە بۆ چارەسەری هەموو کێشەکان. ئەبم سمێڵ و قەڵافەتۆ دانیشتم عیب ناکەن لە حزووری بنە باسی کوردستانەکەن. قەیرانی چی و کێشەی چی؟ ئێمە کەی کێشەمان هەیە؟ ئێوە نازانن پلانەکەی من چییە و باسی کێشە و قەیرانەکەم ڕەخنەی لێگرن و ڕاتێکەنەوە. ببوورن. بەڵێ، زۆر باشە، خەمنە بێ. کوڕینە، با کێشەکانمان وەلاوە نین ئێستا کوردستان لە بەردەم مەترسیدایە. چی بکەین باشە بەڕای تۆ؟ ڕووبەڕوویانە بینەوە، هەرکەس قاس بقاتە سنوورمانەوە قاتێش کێنین. من لەگەڵتام. ئەمڕۆ کوردستان پێویستی بە یەک ڕیزیە، لەگەڵتاین. ڕۆحمانەکەین بە قوربانی کوردستان، لەگەڵتاین. ئەمە شێوەیە کەم چی ئێمە؟ ملازم ئەول وثانی وثالث نقيب رائد فريق ركن غمدان قائد قوات جوية والبحرية والبرية في جيش العراق العظيم. شير علي خد نقرا صلاوي قرمي دلي برهم يدمت هشكاش طلنقي هردي ولاد اي حوالي پیش مرگا سلاوی گرمی دلی پر همه بیمت پیش کاش دلنگی هر دی اولاد ای حوالی پیش مرگا